بسم الله الرحمن الرحيم الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وبعد. بەڕێزان و خۆشەویستان، السلام علیکم ورحمة اللە وبرکاته. لەم ڕۆژانە موسڵمانێک گرتە ڤیدۆیەکی نیشانم دا، گرتە ڤیدۆی قبوریەکی گومڕا بوو کە چەند دەقیقەیەکم لێ تەماشا کرد. ئەو کابرایە جینایەتێکی زۆر زۆر گەورە دەکا دەرحەق موسڵمانانی ئەهلی سوننە و جەماعە، ئیفترائیان پێ دەکا، جنێویان پێ دەدا، تەعنیان دەکا، بوهتانیان پێ دەکات، قسەی زۆر گەورە و گوناه دەکا، هەموو قسەکانی درۆ و باتڵن، وەکو شەئنی هەروا بووە و حاڵی هەروا بووە بەداخەوە. ئەمڕۆ بە پشتیوانی خوای گەورە میهرەبان دەمەوێت ڕەدی ئەو کابرایە بدەمەوە لەسەر جینایەت و درۆکردەکانی. ئەم کابرایە لەگەڵ ضەلالاتی و ئینحرافاتی لە بابی عەقیدە وەکو لێی بیستراوە بەوەش ناسراوە کەوتۆتە تاوانێکی زۆر گەورە و گرانەوە، قسەی باتڵی زۆری کردووە، قسە دەکا لە عیڕض و سومعەی موسڵمانانی بەری و بێتاوان. قسەیەکی زۆر دەکا، ئیفترایەکی زۆر دەکات سەبارەت بە سومعەت و کەرامەتی موسڵمانان کە ئاگایان لە هیچ نییە. بەڕاستی ئەم قسانەی ئەو جێی قەبوڵکردن نییە. موستەحەقە تەعزیر بکرێ، بەڵکو موستەحەقە حەدی موفتەری لێ بدرێت. تۆمەتی زۆر گەورە هەڵەبەستێت بۆ موسڵمانان. لە قسەکانی درۆ دەکات بەبێ ئەوەی لە خوا بترسێ، بەبێ ئەوەی شەرم لە خوای گەورە و میهرەبان بکات، پاشان بەبێ ئەوەی شەرم لە بەندەکانی خوا بکات، بەبێ ئەوەی گوێ بداتە مروئەت و ڕجولەت، بوهتان کردن، قسەکردنی سوک، وەڵڵاهی شەرم دەکەم بیگێڕمەوە بەرامبەر بینەران و بیسەران، ئەمەندە قسەکانی ناشرین و ناشیاوە، قسەی فاسیقەکانە. قسەی جوێن فرۆشەکانە، قسەی ئەو کەسانەی کەوا ڕەوشتیان نیە، قسەی ئەو کەسانەی کەوا مروئەتیان نیە و لە خوا ناترسێن، بەداخەوە قسەی ئەو کەسانەیە کەوا مراعاتی دین ناکەن، مراعاتی ڕەوشت ناکەن، مراعاتی حەیا و شەرم ناکەن. ئەوەی ئەو گرتە ڤیدیۆی بینیبێت دەزانی قسەکان من ڕاستە لە خۆمەوە نایڵێم و قسەی بۆ هەڵنابەستم. سەیرت دێ لە کەسێک کە عیمامە بە سەرێوە بێت قسەی فاسق بکا، جنێو فرۆش بێ بە بێ ئەوەی ئیحترامی خۆی بگرێ، بە بێ ئەوەی شەرمی هەبێت. مراعاتی ئەو عیمامەی سەری ناکات. سەیرت دێ کەسێک کە بڵێ مەلا ئەو هەموو ئیفترا و درۆکردنە، ئەو هەموو بوهتان پێکردنە بە خەڵکانی بەریئ و بێ ئاگا. ئەو موسڵمانە چەند دەقیقەیەکی نیشانم دا لەو گرتە ڤیدیۆیە، من بەڕاستی قسەی قەدرم لێ 20، قسەی زۆر ناشیاوم لێ 20. ئەوەی گوێی لێ بێ دەزانێت لە خۆمەوە نایلێم، شەئنی ئێمە ئەوە نییە قسە بۆ خەڵک هەڵبەستین و قسە بخەینە دوای. الحمدللە ئێمە لە پێشتر ڕەدی ضەلالات و ئینحرافاتی ئەو کابرایەمان داوەتەوە، ڕەدی شرکیات و بیدعەیمان داوەتەوە زووتر لە چەندین لیقا و چەندین دەرس، بەڵام بە عیلم، بە ئەدەب، بە بەڵگە، نەچینە درۆ بخەینە دەمێوە، جنێوی پێ بدەین، سوکایەتی پێ بکەین و ئیفترائی بۆ بکەین و بوهتانی پیا بکەین. چونکە ئەهلی سوننە و جەماعە الحمدللە لەسەر حەق بوونە و ڕەدی باتڵ دەدەنەوە، بە بەڵگە ڕەت دەدەنەوە و بە ئەدەب و ڕەوشت ڕەت دەدەنەوە. ئەهلی سوننە و جەماعە لەسەر حەقن، ئەدەب دەکەن بە ئادابی قورئان، بە قووەت و بە ئەدەب، بە عیلم و بەڵگە شوبوهاتی ئەهلی باتڵ هەڵەوەشێنەوە و پوچەڵەکەنەوە. بەڵام ئەهلی باتڵ چونکە لەسەر باتڵن، ئەوەی کە ئەوان لەسەرین بێ بەڵگە و بێ بنەمایە، تەنها لەسەر شوبوهات بەپاوەن، کاتێک قسەش دەکەن دژی موسڵمانانی ئەهل سوننە و جەماعە دڵیان پڕە لە حەقد و لە بوغض، زوبانیان بەڕەڵایە و بەذیء لیسانن، ئەوەی کە دەیڵێن ئەو هەموو جنێوە، ئەو هەموو بوهتانە، ئەو هەموو تەعن و قسە ناشرینانە کەمێکە وتویانە، وما تخفی صدورهم اکبر. دەیان گرتە ڤیدیۆی هەیە مەوجود و بەربڵاوە لە بازاڕ، پڕ لە شرکیات، جینایەتی کردو دەرحەق خوای عز وجل. کە ئیستیغاثە و هانا بردن بۆ مردوو دەبات، بۆ دروستکراوەکان دەبات. تەحریفی صفاتی خوا دەکا وەکو جەهمیەکان. چەندین بیدعە هێنا ئوممەتە نەمابوو ئەم ڕەواجی پێداوە زیندوی کردۆتەوە. دژایەتی بانگخوازانی تەوحید و سوننەت ئەکات. ئەو هەموو کردەوە خراپانەی لەسەری تۆمار کراوە مەوجودە. و دەشمێنێ لە دوای مردن. ئەم کابرایە بەوە ناسراوە کە گومڕای و موبتەدیعە. خەڵکی ڕقیان لێیەتی. ڕێزی نەماوە. ئێستا هاتووە دەیەوێت ضەلالاتی خۆی بشارێتەوە بەم قسانەی کەوا زۆر تاڵ و زۆر ناشیاون. دەوێت گومڕاکانی خۆی بشارێتەوە و خۆی بەرزەوکا لەلای خەڵکی. بەڵام لەوەش موەفەق نەبوو. خوا مۆفەقی نەکرد. هەر زبانی هەڵهێنا بە جنێودان، بە بوهتان کردن، بە تۆمەت کردنی خەڵکی بەریئ و بێ تاوان. کوا حەیاء؟ کوا تەقوا؟ کوا مروئەت؟ نەبیسترا لێت ئایەتێک باس بکەیت. بزانە خوای عز وجل چونکی مۆفەقی نەکردووە؟ بەس بە جنێودان و سوکایەتی کردن و تەعندان. لایڤی کردۆتەوە و ئەو گرتە ڤیدیۆی گرتووە نەبیسترا لێت ئایەتی بخوێنیتەوە کە بە حسابی خۆت ڕەدی ئێمە دەدیتەوە نەبیسترا لێت ئایەتێک بخوێنیتەوە نەبیسترا لێت حەدیثی بخوێنیتەوە کە گوایە ڕەدی ئێمە بدەیتەوە تەنها جنێودان و ئیفتراکردن و بوهتانکردن بەداخەوە ئەبێ ئەخلاقی مەلا وابێت. ئەبێ ئەخلاقی کەسێک کە نوێژ خوێن بێ وابێت، ئەبێ ئەخلاقی خاوەن خولق وابێت، وڵام لە لای ئینسانی ژیر و عاقڵە. لە یەکێ لە قسەکانتا دەڵێیت من قوتابی مەلا عەبدوڵڵا هەرتەلیم، ئەو غەیبەتی خەڵکی ناکرد و جنێوی خەڵکی نادا، سوکاتی بە خەڵک ناکرد. ئێ کەوابێ تۆ درۆ دەکەی تەڵەبەی ئەو نەبوویتە. تەڵەبەیەکی ڕاستی ئەو نەبوویتە تۆ بۆ جنێو دەدەیت بۆ سوکایەتی دەکەیت بۆ تەعنی خەڵکی بەری دەکەیت بۆ ئیفترا دەکەیت بۆ خەڵکی بێتاوان بۆ بوهتان دەکەیت بۆ خەڵکی بێتاوان کە ئەمانە هەمووی تاوانی گەورەن بوهتانت کردووە بۆ زۆرە لە موسڵمانان هەر خۆشت نایان ناسیت نەشیانت بینیوە مراجعەی قسەکانت بکە چەندە تاڵن یا بەذی اللسان لە کوێ فێر ئەم قسانە بوویت؟ لە شوێنێک تر ئەڵێ طبعا درۆ دەکات ئەڵێ ئەم سەلەفیانە ئەم وەهابیانە دوژمنی سەرسەختی ئیسلام و مسلمانانن ڤەیرۆسی ناو کۆمەڵگان من دەڵێم هەڵەت کرد پێچەوانەکەی ڕاستە ئەو کەسەی کەوا هاوەڵ بۆخوا بڕیاردات دوژمنی سەرسەختی ئیسلام و مسلمانانە ئەو کەسەی کەوا تەحریفی صفاتی خوا بکات وەکو جەهمیەکان و معتەزیلەکان ئەوە دوژمنی سەرسەختی ئیسلام و موسڵمانانە. ئەو کەسەی کە دەعوە دەکا بۆ خوڕافات و بۆ دەجەل ئەوە دوژمنی سەرسەختی ئیسلام و موسڵمانانە. ئەوەی کە ڤایرۆسی ڕاستیە، ئەوەی کە پیس و قەذیرە، ئەو کەسەی کە ئەهلی شرک بێت، ئەهلی ضلال بێت، کە خوای گەورە دەفەرمێ انما المشرکون نجس. خوای گەورە میهرەبان بەندەکانی خەلق کرد بە حەنیفی لەسەر فیتڕەتی ئیسلام بەلام شەیاتینی ئینس و شەیاتینی جن هاتن عیبادەتی ئەسنام و ئەوثانیان بۆ ڕازاندنەوە خەڵکی زۆریان گومڕا کرد لە ڕێگای تەوحید و ڕێگای خوای عز وجل وەک پێغەمبەر فەرمی صلی الله علیه وسلم خوای گەورە فەرموویەتی وإني خلقت عبادي حنفاء كلهم وانهم اتتهم الشیاطین فاجتالتهم عن دینهم الحدیث رواه مسلم خوای گەورە فەرموویەتی من بەندەکانم خەڵق کرد بە حەنیفی هەموویان لەسەر فیتڕەتی ئیسلام لەسەر خواناسی بەڵام شەیاتین هاتن لایان بردن دوریان خستنەوە لە ڕێگاکەی خوای عز وجل تەوحید یەک خواپەرستی ئەسڵە شرک طارئە سوننەت ئەسڵە بیدعەت طارئە پێغەمبەر فەرمی صلی اللە علیە وسلم هەندێ فەرموون عولەما مەوقوفە لەسەر ابن عباس فەرموویەتی ابن عباس ڕەزای خوا لە خۆی باوکی بێ لە نێوان ئادەم و نوح 10 سەدە بووە هەموو ئەو خەڵکی ئەو سەردەمە لەسەر تەوحید و ئیسلام بوونە دواتر شەیاتین هاتن شەیطانەکان هاتن خەڵکیان گومڕا کرد عیبادەتی شەخص پەرستیان لای خەڵک ڕازاندەوە و خەڵکیان پەیوەست کرد بە ئەشخاصەوە. دواتر خوای رب العالمین پێغەمبەرانی ڕەوانە کرد بۆ دەعوەی تەوحید، ئەوسا دەزانیت کێ دوژمنی ئیسلام و موسڵمانانە، ئایا ئەهلی تەوحید یا ئەهلی شرک؟ کێ ڕێگرە لە دینی خوای عز وجل، ئەهلی تەوحید یا ئەهلی شرک؟ لە منطلقی عمومی ئایەتەکانی سورەتی شورا. ئایەتی 39 بۆ 43 ڕەدی ئەو کابرا دەدەمەوە. خوای گەورە دەفەرموێت والذین اذا اصابهم البغی هم ينتصرون. دەفەرمێ ئەو موسڵمانانەی یا ئەو کەسانەی کەوا زوڵمیان لێ بکرێت، تەعەدایان لێ بکرێت، حەقی خۆیانە کە تۆڵە وەربگرنەوە، بە جواب بێن، دیفاع لە خۆیان بکەن. والذین اذا اصابهم البغی هم ينتصرون. ئەوانەی کەوا بەغی و زوڵمیان لێ دەکرێت، تەعەدایان لێ دەکرێت، حەقی خۆیانە ڕەدی موبتەدیع یا ڕەدی موعتەدی یا ڕەدی ظالم بدەنەوە، دیفاع لە خۆیان بکەن. وجزاء سیئة سیئة مثلها، پاداشتی خراپە خراپەی وەک خۆی. دووەمجار ئەڵێ سەیئە بە ئیعتیباری سەیئەی یەکەم دەڵێ سەیئە، ئەگینا ئەوەی دووەم تۆڵەیە، حەق وەرگرتنە. دەفەرمێ کەسێ خراپەی کرد خراپەی لەگەڵ بکەرەوە وەکو خۆی، وەکو عەمەلەکەی خۆی. کە قسەت بۆ هەڵەبەستێت ڕەدی بدەرەوە، جنێوت پێ دەدات ڕەدی بدەرەوە بە ئەدەب، قسەی ناشیاو دەکا وەرە جواب لەسەری خۆت و لەسەر سومعەتت جوابی بەرەوە، فمن عفا وأصلح فأجره علی اللە، هەر کەسێکش لێبوردەی هەبێ ئیسڵاح و چاکسازی بکا ئەجر و پاداشتی لای خوایە. خەڵکانێک هەن موستەحەقن عەفویان بکەی لێیان ببوریت، بەڵ خەڵکانێکی تر هەن لیئامن لئیمن موستەحەق نین لێیان خۆش بی، ئەهلی عەفو نین. ان اللە لا یحب الظالمین، خوای عز وجل ستەمکارانی خۆش ناوێت. و دەفەرمێ ولمن انتصر بعد ظلمه فاولئک ما علیهم من سبیل، ئەو کەسانەی کە دیفاع لە خۆیان دەکەن، بەرگری لە خۆیان دەکەن لە ئاست زوڵمی زاڵمان و تەعدای تەعداکەران و دەمدرێژی دەمدرێژەکان، دێنە جواب، درۆ بە درۆیان دەخەنەوە و وڵامیان دەدەنەوە، ئەوانە لۆمەیان لەسەر نییە، گوناهیان لەسەر نییە، عقوبەیان لەسەر نییە، حەق خۆیانە هاتوونەتە وڵام. انما السبیل علی الذین یظلمون الناس ویبغون فی الارض بغیر الحق اولئک لهم عذاب الیم. دەفەرمی عقوبە و لەومە یا ذنوب و تاوان لەسەر ئەو کەسانەیە کە زوڵم لە خەڵکی دەکەن، وەک ئەم کابرای موفتەریە، ئەم کابرا جنێوفرۆشە. گوێ لە قسەکانی بگرن کەسی نەهێشتێت و لە ئومەتی ئیسلام لە ئەهلی سوننە و جەماعە ئیفترا دەکات. خوای گەورە دەفەرمێ لۆمە و عقوبە لەسەر ئەو کەسانەی کە زوڵم دەکەن، ئیبتیدا دەکەن، دەستپێشخەری دەکەن لە زوڵم و لە تاوان و لە تەعداکردن و دەمدرێژی و بەغی دەکەن لەسەر زەوی بەبێ حەق، شرک بڵاو دەکەنەوە، گوناه بڵاو دەکەنەوە، بیدعە و ضلال بڵاو دەکەنەوە، ئا ئەوانە لۆمە و گوناه لەسەریانە و ئەهلی عقوبەن، ئەوانە سزای ئێشاویان بۆ هەیە. ولمن صبر وغفر ان ذلک من عزم الامور، خوای گەورە دەفەرموێ گەر کەسێکش سابر بێ لە ئاستی زوڵمی زاڵمان تۆڵە وەرنەگرێ و دیفاع لە خۆی نەکا، ببورێ لە جانی و لە تاوانبار، ئەو کارە کارێکی چاکە لە کارە گەورەکان کە خوا ئەمری پێکردووە، بەڵام وەکو باسمان کرد هەندێ خەڵک لەئیمن، مفسدن، ئەهل نین لێیان خۆش بی، عولەما دەفەرموون ئەهلی لەوە نین کە لێیان ببوری و لێیان خۆش بیت، بەڵکو مستحقی ئەوەن عقوبە بدرێن، تەعزیر بکرێن، بە پێی شەرعی خوای عز وجل معامەلەیان لەگەڵ بکرێت. دووبارە ئەیلێمەوە وەڵاهی ئەو قسەی کە کردوێتی جێی قەبوڵ کردن نییە، وەڵاهی شەرم دەکەم بیگێڕمەوە، حەتا بەگێڕنەوە شەرم دەکەم. مستحقی تەعزیرن، مستحقی حەدی موفتەرین. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دەفەرموێت، سباب المسلم فسوق وقتاله کفر، جنێودان و سوکایەتی کردن بە موسڵمان لە ڕێدەرچوونە، لە تاعەت لادانە، فاسق بوونە. جنێودان، سوکایەتی کردن بە موسڵمان فاسقیە، بۆ خۆت وەڵام وەرگرە. کوشتنی موسڵمانیش کوفر و لە ئەعمالی کافرەکانە، موسڵمان شتی وا ناکا. وە دەفەرمێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم، من قال فی مؤمن ما لیس فیه اسکنه اللە ردغة الخبال حتی یخرج مما قال، رواه ابو داود. ئەم فەرموودەی یەکەم سباب المسلم فسوق ئیمام بوخاری دەیگێڕێتەوە ڕەحمەتی خوای لێ بێ. پێغەمبەر فەرمی صلی اللە علیە وسلم، هەر کەسێک قسەیە بکات دەرحەق موسڵمانێک، قسەی بخاتە دوای، قسەیەکی بۆ هەڵبەستێت، ئەو موسڵمان ئەو سفەتەی تێ نەبێت، ئەو ڕەوشەی تێ نەبێ، خوای عز وجل دەیخاتە ناو ڕەدغی خەبالەوە. لە ڕیوایەتێ فەرمووی ڕەسوولی خودا ڕەدغەت الخەبال چییە؟ فەرمووی عوسارەی ئەهلی ناڕە، کێماو و زوخاوی جەهەنەمیەکانە، خوا لەوەی دەرخوارد دەدا و دەیخاتە ئەوێوە تا دەرەچێ لەوەی کە وتوێتی. قاضی عیاض ڕەحمەتی خوای لێ بێ فەرمووی، وخروجه مما قال ان یتوب عنه ویستحل من المقول فیه، تەوبە بکا لەو قسە خراپەی کە کردوێتی، داوای لێبوردن بکا لەو کەسانەی کە ئەو ئیفترای بۆ کردن و قسەی بۆ هەڵبەستن و قسەی خستۆتە دوایان. مراجعەی قسەکانت بکە کە چیت گوتووە. وەڵڵاهی شەرم دەکەم بیگێڕمەوە. پێغەمبەری خوا فەرمی صلی اللە علیە وسلم ليس المؤمن بالطعان ولا اللعان ولا الفاحش ولا البذيء مؤمن تان لە تەشەردەر نییە عیب لە خەڵک دەرناکات لەعان و لەعنەتکار و جنێودەر نییە فاحش نییە نە بە قەول نە بە فعل فحش ناکە و قسەی خراپ ناڵێ و فعلی خراپی نییە ولا البذیء واتە بێشەرم و بێحەیا نییە جنێو درێژ جنێو فرۆش و دەمپیس نییە. ئیمامی ترمذی و ئیمامی ئەحمەد دەیگێڕنەوە ڕەحمەتی خوای لێ بێ ئەو هەموو قسە قەبیحە و ئەو قسە هەموو قسە ذەمیمەی کەوا بیسترا دێت لەو چەند دەقیقە کورتە بەڕاستی جێی شەرمە بەڕاستی جێی شەرمە مع الأسف ئینسانی بگات ئەو مستەوا نزمە قسەی هەندێ لە ئەهلی بازاڕیش بکات نەک هەموویان، هەندێ خەڵکیک فاسق کە گوناهبارن حەیا و شەرمیان نیە ئەو قسانە بکات بە عیمامەیەکەوە نعوذ باللە. چ جای ئەوەی کەوا چەندێ تەخەبوتت هەیە لە قسەکانت ئەرێ عەقیدەی ئەشعەری عەقیدەی ئەهلی سوننە و جەماعەیە ئەمەش نازانیت عەقیدەی ئەشعەری لە کوێ عەقیدەی ئەهلی سوننە و جەماعە و سەلەفی ساڵح لە کوێ لێی تێکچووە. ردود و بەرپەرچدانەوەی ئەهلی سوننە و جەماعە وابووە بەرامبەر ئەهلی باتڵ و ئەهلی ئەهوا، ئێمەش الحمدللە بە شوێن سەلەفی صالحی خۆماندا دەڕۆین حەتتا لە ڕەتدانەوەمان بۆ ئەو جۆرە خەڵکانە بە ئەدەب و بە حەق وڵام ئەدەینەوە، بە بەڵگە وڵام ئەدەینەوە. ئەوەی کە وتمان تێیەتی کە ئەڵێین موفتەریە، ئیفترای کردووە، درۆی کردووە، بوهتانچیە، هەموو قسەکانی تێیە، زیادەمان نەگوتووە. ردود و بەرپەرچدانەوەی ئەهلی سوننە و جەماعە بەرامبەر ئەهلی باتڵ ئاوا بە بەڵگە بووە، بە حەق و ئەدەبەوە بووە. ئێمەش الحمدللە بە شوێن زاناکان خۆماندا دەڕۆین ڕەحمەتی خوایان لێ بێ، بە شوێن ئاثاری سەلەفی ساڵح ئەڕۆین لە ڕەتدانەوەمان بۆ گیان ئەهلی ئەهوا. ئەگەر ڕەتدانەوەکانیش پێویست بە غیلظەت و شدەت و ڕەقی بکا، ئەو کەسە شایستەی بێ، بەڵێ دەیکەین بە ئیزنی خوای عز وجل. تۆ لە ئێمە ئایەت دەبیستیت، حەدیث دەبیستیت، نەک جنێودان و بوهتان کردن و سوکایەتی پێکردن و ئیفتراء بۆ کردن. ئەمە ڕەتدانەوەیەک بوو بۆ ئەو کەسە کە لە گرتە ڤیدیۆیەکی کورتدا چەند دەقیقەیەک من گوێم لێ بوو کۆمەڵێ ئیفتراء و بوهتان دەکا بۆ موسڵمانانی بەری لە ئەهلی سوننە و جەماعە، خەڵکانێکی وەها ئەم نە ئەیانناسێ و نە بینیویانێتی. ئیفترائم بۆ دەکات ئەلێ دوژمنی سەرسەختی ئیسلام موسڵمانانن نعوذ باللە دەرکەوت کێ دوژمنی سەرسەختی ئیسلام موسڵمانانە ئایا ئەهلی تەوحید و سوننەت یا ئەهلی شرک و بیدعەت؟ نەسیحەتی دەکەم و ئامۆژگاری دەکەم بگەڕێ وەلای خوای گەورە و میهرەبان لە ضلالاتت لە ئینحرافاتت پێش مردنت سبەینێ دەزانیت لەلای خوا کێ دوژمنی سەرسەختی ئیسلامە؟ کێ دوژمنی ئیسلامە؟ تەوبە بکە بەلای خوای عز وجل، پەشیمان بەرەوە، ئیعتیذار بکە، پاشان داوای ئیعتیذار و لێبوردن بکە لەو موسڵمانانەی کە ئیفترات بۆ کردوون، نایان ناسین، نەیانت بینیوە، بە عام قسە دەکەیت. وەڵام حازر کە بۆ قیامەتت پێش ئەوەی بمری ئیعتیذار بکە و داوای لێبوردن بکە ئەو قسە باتڵانەی کە تۆ کردوتە. لەو چەند دەقیقەی من گوێم لێ بوو ئەگەر بمانەوێ ڕەدی بدەینەوە چەندین لیقائی دەوێت ئەوەندە قسەکانت قەذیر و قەبیحە بەڵام بە خۆتەوە بچۆرەوە ڕۆژێکمان لە پێشە لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم ئەو کەسە قەلبی سەلیمە کە دڵی شرکی تێ نەبێت پەیوەست نەبێت بە غەیری خواوە قین و بوغزی تێ نەبێت، کوفر و نیفاقی تێ نەبێت. سبەینێ دەزانیت کێ لەسەر حەق بووە و کێ لەسەر باتڵ بووە. لە دونیاش بۆت دەرکەوتووە، بەڵام حەسەد هەندێکیانی کوێر کردووە. داواکەم لە خوای گەورە میهرەبان هۆشمەندمان کات، لە دین شارەزامان کا، هیدایەتمان نیشان بدات، زوبانمان پاک بکات، دڵمان پاک بکات، ڕەدیشمان دانێ و بە عیلم و بە ئەدەب بێت. ئەو جۆرە خەڵکانە دائیمەن ماوە ماوە دەستپێشخەری زوڵم دەکەن و بەغی و تەعدا دەکەن، ئێمەش وەکو شەریعەتی خوای عز وجل کە دەفەرموێ خاوەن حەق بۆی هەیە دیفاع لە حەق بکات. جوابیان دەدەینەوە، ڕەدیان دەدەینەوە بە عیلم و بە بەڵگە و بە ئەدەب. بەڵام ڕەدی ضەلالات و ئینحرافاتیان الحمدللە بەردەوامی لەسەری. وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه الطيبين الطاهرين والسلام عليكم ورحمة الله وبركاته.